لێرە وەژینە لێرە دوای ڕووداوێکە لە وەژین ڕوویدا تەواوی برادەران و تەواوی کەسایەکە لە بە دوای فەرهەنگ و ئەدەبی کوردیەوە بوون هاتن بە دەستبەیەک بە تەواوی خەڵک دوای ڕووداوێک بەداخەوە لە ڕۆژی هەیونی بیستی گەلاوی ژێرایان ئاگرکردیە بەردا ئێمە هەمووی ئەندامان بە کچ و بە کۆر بە هێز و توانایەکی زۆرتر لە پێش هەوڵمانداوە شەو ڕۆژ ئێرە کۆڵ بکەینەوە باشتر و جوانتر لە ئیشەڵا لە زووتر بیڕازێنەوە و ئامادەی چالاکی و کار و ئێگە ناوەند و فەرەنگی هونەری و ڤەژینیا کە چەند ساڵە خەریکە چالاکی کرد بەداخەوە ڕۆبیس و گەلاوێژی بە دەستی نادیار ئێردریا کە دمۆ ئێرەکەی تر ئێمە یاوێن پۆرەشەرە زەرەر و زیانی تقریبەن ئەوە توش کۆتە بێچنە و ئێمە ئیسامێن مێوێت چێگە خەریکن من نۆژەنش کەرمێوێ جەجارە خاستر ئیدامڵێ بەردەوامێن مێجە چالاکیەکانمانە چالاکیەکانمە وەرۆڵاتر کەرمێوە دوایەوەی کە ئاگری تێبەدرا ئەم بنکەی ڤەژینە بە هاوڕێتی زۆربەی لە دۆستان و هاوڕێیان و ئەندامانی ڤەژین بەخۆشیەوە هاتن بەهاناومانەوە و کاری نەوژانکاری ڤەژینمان دەست پێ کردەوە چەند ڕۆژە خەریکی ئەگەر چی سەرەتایی بیستنی هەواڵەکە و ئاگر تێبەردانەکە بەڕاستی کاری کرد لە دڵ جەرگی هەموومانەوە بەڵام بەخۆشیەوە ئێستا ئەبینین هاودڵی هاوڕێیان ئەندامان دۆستان بەم شێوازە هاتوون بەهاناومانەوە نەتەنها ورەماندان نەبەزیوە بەڵکو ورەمان بەرزتر و بەرزتر هاودڵیەکان گەورەتر باشتر بە یارمەتی یەکترین قۆڵمان کەوتنەوە قۆڵی یەک بەڕاستی کە ڤەژینێکی نوێتر بنیاد بینینەوە من بەهمانم یەکێک لە ئەندامان و خوێنەوارانی ڤەژین کە لە دوای ڕووداوێکی دڵخەزێن کە لە ڤەژین ڕوویدا دیسان دەستمانە نێو دەستی یەکناوە و خەریکی چاکسازی و نەوەژینکردنەوەی ڤەژینن ئیشەڵڵا کە بەردەوام دەبین و نایاڵین ئەو کارە خیزەونانە لە کارەکانمان بەدوام بخات بەداخەوە لە ڕۆژی بیستی گەلاوێژە ناوەندی ڤەژین بەدەستی دژبەرانی فەرهەنگ و کولتوری کوردەواری سووتا بەڵام ئێستا ئێمە هەموو ئەندامانی ڤەژین کۆبوونێتەوە کە دووبارە لە نوێەوە ڤەژینێکی نوێ دروست بکەین هەر بۆ ڕێگەی خۆمانە بەرەو داهاتوویەکی جوان بڵێن جوابێک بەو کەسانەی کە ئەم کاریان کرد کە ئێمە نەتەنیا ڤەژین ناسووتێبۆتان بەڵکو زیاتر لە جاران باشتر لە جاران خاوێنێکین و جوانێکین و بەترێکین جامێ مەیبوو لەسەر دەسم ئەو بوو ئاواتە و مەبەسم سندم بە گوڵاڵی سوور و جوان هەر تۆی تەنیا خۆشەویستم سندم بە گوڵاڵی سوور و جوان هەر تۆی تەنیا خۆشەویستم شەوی تاریک